مناڵەکان سەلامەتن بەس خۆم سەردانی نەخۆشخانەم کرد کە ئیتر ئێستا سوپاس بەخۆ باشترم. چی زەرەر و زیانێکی هەبوو؟ سەرەتا بەخێرهاتنتان ئەکەم ئەرکتان کێشاوە یاخوا بەخێربێن ئەزیەتان کێشا دەستان خۆش بێ یاخوا کاتی ئامادەکردنی خواردنی نیوەڕۆ بوو یانزە و نیو بەو لاوە ئیتر بەهۆی لێچوونی غازەوە لێچوونی غازەوە ئاگادار نەبووین کە لێچوو بوو ئیتر بۆ هۆی کەوتنەوەی ئاگر و بۆ شوی کڵپەی سند و خۆشببختانە زیانی گیانیمان نەبوو سپاس بخوا بەڵام لە ڕووی مادی و هیچمان بۆ دەرنەچووە ئیتر ئەوش سپاسی خواکەین. لە کاتی ئاگرەکە خۆتان لە ماڵەوە بوون بارودۆختان چۆن بوو لەو کاتەیە تا چەند بەرگری فریاکەوتن زوو بەدەمتانەوە هات؟ بەڵێ خۆمان لە ماڵەوە بووین خۆشبەختانە مناڵەکانم ڕزگار کرد لە خوا بەزیابێ ئیتر ئەوە بوو خۆم تۆزێ بەهۆی دووکەڵۆمانەوە تۆزێ باری تەندروستیم کەمێک ناجیگیر بوو ئیتر سوپاس بەخۆی سە باشترم لە خوا بەزیابێ. و بە زووترین کات بەرگری شارستانی هاتن بەدەممان و زۆر سوپاسیان ئەکەین لێرەوە سوپاسی هەموو دەر و دراوسی و خزم و کەسوکارەکەین هەموویان هاتن بەدەمان زۆر زۆر سوپاسیان ئەکەین و لێرەشەوە زۆر سوپاسی مامۆستا نەبیل ئەکەین بەڕێوبەری پەروەردەی شارزوور کە بەڕێوبەری پەروەردەی گشتی سلێمانی ئاگادار کردەوە مەکتەبی کاقوباد و هەموو ئەو بەڕێزانە زۆر سوپاسیان ئەکەین کە هاتن بەدەمانەوە. بەڕێوبەری پەروەردەی سلێمانی سەردانی خانووەکەی ئێوەی کرد هۆکاری چی بوو و پێم وابێ خێزانت مامۆستایە. بەڵێ بەو هۆکارەی کە خێزانم مامۆستای لە قوتابخانەی شارزوو بەو هۆکارەوە ئێمە لێرەشەوە سوپاسی قوتابخانەی بەڕێوبەرایەتی قوتابخانەی شارزوور ئەکەم مامۆستا ماکوان ئەرکیان کێشا کە مامۆستا نەبیل و ئەوانیان ئاگادار کردەوە و ئەوانیش مامۆستا نەجاتیان ئاگادار کردەوە هاتن بەدەمانەوە سوپاسیان ئەکەم. ئەو لیژنەی کە لە پەروەردەی سلێمانیەوە سەردانی کردن بەڵێنی چی پێدان؟ بەڵێنیان پێدان کە خۆیان و لە مەکتەبی کاقوبادەوە کە لە ڕووی مادیەوە هاوکارمان بن ئێمە زۆر سوپاسیان ئەکەین. جگە لە خۆت کە ئەڵێی تەنگە نەفەس بووم سەردانی نەخۆشخانەتان کردووە یان مناڵەکان باردۆخیان چۆنە سەلامەتن شکر؟ مناڵەکان سەلامەتن بەس خۆم سەردانی نەخۆشخانەم کرد کە ئیتر ئێستا سوپاس بەخوا باشترم. جگە لەوەی کە بەشی خوارەوەی خانووەکەت سووتاوە بەشی سەرەوەش هەروا بووە؟ بەڵێ بەشی سەرەوەش کە یارە هەر بەشی سەرەوەش هەر خۆمانی تیاین بەو حوکمەوە کە ئاگرەکەش لە ڕۆشنایەوە کڵپەی کردووە بۆ نهۆمی دووەم لێشەوە هەموو ژوورەکان هەمویان سوتاون. دەست و چاو خۆش بێت. سەلامەت بێت. دووبارە سوپاس دەکەم و دووبارە سوپاسی دەر و دراوسێ هەموو ئەو کەسانەکەم هاتن بەدەممانەوە و سوپاس هەموو لاکەم ئەرکتان کێش دەستان خۆش بێ. سەلامەت بێ.